لە قۆناغی یەکەم دایمە لیژنەی باڵا و لیژنەی ئەلووی سەر بە لیژنە هاوشکانی قایمقامەتی سلێمانی لەگەڵ لیژنەی هاتووچۆ بە ئامادەبوونی نوێنەری کۆمپانیای جێبەجێکار لە ئەلووی سلێمانی، هەروەها بە ئامادەبوونی نوێنەرانی سەندیکای ئەلووی سلێمانی لەسەر چەند خاڵێک ڕێککەوتوین لە قۆناغی یەکەمدا کە ئیشەکانمان دەست پێ بکەین وەکو قۆناغی یەکەم لابردنی ئەو زیادەڕەویانە بێ کە کردویانەتە دەرەوەی قاتعەکانی خۆیان و بابن من بەوەی بە کارکردن لە ناو قاتعەکانی خۆیانە ئەو شوێنانەی بە پێڕێنمایەکان بۆیان دیاری کراوە، هەروەها هاوکاریکردنی کۆمپانیای جێبەجێکار بۆ ئەوەی کە بتوانێت بە پێی نەخشەی بنەڕەتی ئەو سەوزاییانە بگێڕێتەوە بۆ کشوێنی خۆی و هەر نووسنگێک تەجاوزی کردن لا ببرێت. ئێمە ماوەی دە ڕۆژمان پێداون لە دوێنێەوە دەستکراوە بە داوەشکردنی ئەو پسوڵەی ئاگادارکردنەوەکان بۆ خاوەن نووسنگەکان چەند ڕۆژێکە خایەنێت لە ناو بازار هەمان ئەو لیژنەی کە دروست بووە لە ئێستاشدا بە هاوشێوەی ڕۆژانی پێشوو بەردەوامە لەسەر کارەکانی خۆی و زیادەڕەوی لە شوێنەکە هەبێ بێگومان کاریاسایی لەگەڵ کرد. زیادەڕەویەکان چین ئەمانەی ناو بازار کراوە؟ تەجاوزکردن لەسەر شەقامەکان، بەکارهێنانی شوێنی گشتی، دانانی کەسێک کە دەستژێریەکە یاخود عربانێکی پێیاشتێکی پێ شوێنی گشتی لە خەڵگەگرێ شۆستە لە خەڵگەگرێ جادە لە خەڵگەگرێ ئاسەنگ بۆ هاتو چۆی ئۆتۆمبیل و پیادەڕەوەکان دروست دەکا. زیاتر ئەو شتانن کە پێویستە پابند من بەو ڕێنمایانەی کە ئەو لیژنە تایبەتە دەری کردووە بە پێچەوانەوە دەسێکی لێبەسەر شتەکانیان ئەو خۆشیان ڕوبەڕوو یاساکرێنەوە.